بە ناوی خوای بەخشندەی میهرەبان. بینەرانی بەڕێز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام لە هەرکوێیەگان سڵاوی خوای گەورەتان لێبێ و ئەم کاتە و هەموو کاتێکتان باش. خۆشحاڵ و بەختەوەرم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی باس و خواست بە دیداری ئێوەی بەڕێز و خۆشەویست دەگەمەوە. شێوازی گۆڕینی ڕەفتاری منداڵ تەوەری ئەمڕۆی بەرنامەی باس و خواست دەبێ. بەشێ لە دایک و باوکان هەر لە سەرەتای تەمەنی منداڵێتی مناڵەکانیانەوە بە دەست کۆمەڵێ ڕەفتار و سیفەتی منداڵەکانیانەوە گلەیی دەکەن و وە دەستەوەستان دەوەستن لە بەرامبەر چارەسەرکردنیان وەکو شەرمی منداڵیان یا خەمۆکی و قەلەقی و گۆشەگیربوونیان یا زۆر جار شەڕانگێزێتی مناڵەکانیان یا دەستبەسەراگرتنی کەلوپەلی یاری منداڵە دراوسێ و هاوڕێکانیان. ئەمانە کۆمەڵێ سیفەتن کە هەمیشە دایکان و باوکان بە گلەیین لە منداڵەکانیان لە بەرامبەر ئەم سیفەتانەدا. ئێمە چۆن بتوانین کەسایەتی منداڵەکانمان هەر بە منداڵێتی سەر لە نوێ دابڕێژینەوە و وا بکەین بتوانین گۆڕانکاریەک لەو ڕەفتارە ناپەسەندانەی مناڵەکانمان بکەین و شێوازە دروستەکانی ئەو گۆڕانکاریانە کامانەن؟ لە کاتێکا دایکان و باوکان زۆر جار ئیدی دەستەوەستانی خۆیان لە بەرامبەر گۆڕینی منداڵەکانیان ڕادەگەیەن و پێیان وایە ئیدی ئەمە بەشێکی فیتری ئەم منداڵەیە و بە هیچ شێوێ ناتوانن جیاکاری یان بۆ نمونە بتوان گۆڕانکاری لەم منداڵەدا دروست بکەن. بەڵام شارەزایانی بواری دەروونی ئەم ڕێچکەیە یا ئەم شێوازی بیرکردنەوەی بە نادروست وەسف دەکەن و پێیان وایە هەموو منداڵێک لەلایەن پەروەردەکارانی و دایک و باوکانیەوە دەتوانێت بە باشترین شێوە بۆ کۆمەڵگە ڕابهێنرێت و سیفەتە ناپەسەندەکانی تێدا بگۆڕێت. بۆ قسەکردن لەسەر ئەم پرسە و پێمان وایە پرسێکی زۆر گرنگ و کاریگەرە بۆ ئەمڕۆ، میوانداری زۆر بەڕێز مامۆستا ڕەسوڵ ئیبراهیم ماستەر لە دەروونناسیم کردووە. زۆر سپاس بۆ مامۆستا ڕەسوڵ لە ئامادەبوونی لە بەرنامەی باس و خواست. زۆر سپاس بۆ ئێوە بۆ ئەم میوانداریتان. مامۆستا سەرەتا پێم خۆشە باسێک لە منداڵ بکەین، دەروونناسی چۆن دەڕوانێتە مناڵ، چۆن پێناسەی منداڵمان بۆ ئەکا؟ سەرەتا بە ناوی خوای گەورەی میهرەبان و زۆر سوپاس بۆ ئەو دیدارە. ئومێد دەکەین باس و خواسێکی گرنگ بکەین و بابەتێکی گرنگ بورژێنین سەبارەت بە شێوازی پەروەردەکردنی منداڵ و ئاراستەکردنی منداڵ و توانای دروستکردنی کەسایەتێکی باش و گرنگ لە منداڵدا و دیارە سایکۆلۆژیا وەکو پێویست ئاوڕێکی جددی دەداتەوە لە تەمەنی منداڵیدا کە منداڵی لە ڕوانگەی زانایانی دەروونناسیەوە دابەش بووە بەسەر چەند بەشێکدا. تەمەنی سەرەتایی کە لە دایک بوونەوە دەست پێ دەکات هەتا 2 ساڵی و دوای 2 ساڵی هەتا 6 ساڵی و 6 ساڵی هەتا وەکو 12 ساڵی و کۆتایی 12 ساڵی کە پێی دەگوترێ ئاخیری منداڵی و سەرەتا دەچێتە ناو قۆناغی هەرزەکاری و قۆناغی بلوغی و سەرەتای با بڵێین تەمەنێکی تر دەست پێ دەکات. سەبارەت بە سایکۆلۆژیای پەروەردەیی کە زۆر زۆر چەخت دەکاتەوە لەسەر سەرەتاکانی تەمەنی ئینسان کە پێویستە بە شێوازێکی ئیجابی ئاراستە بکرێ و ژینگەیەک بۆ منداڵ فەرهام بکرێ، چونکە بەشێکی زانایان و دەتوانم بڵێم بەشێکی زۆری زانایانی دەروونناسی لەسەر ئەوە کۆکن کە کەسایەتی ئینسان لە تەمەنی گەورەتیدا ڕەنگدانەوەی پەروەردەکردن و ئەو ژینگەیەتی کە منداڵ بۆی فەرهام بووە لە سەرەتای تەمەنیدا. بۆیە یەکێک لە زاناکان، یەکێک لە عالمەکانی نەفسی دەڵێ ئەگەر ئێوە چەند منداڵێک بدەنە دەستی من، من هەر یەکەیان ئەکەم بە شتێک. یانی یەکێکیان ئەکەم بە مامۆستا، یەکیان ئەکەم بە پزیشک، یەکێکیان ئەکەم بە بازرگان و هەتا کۆتایی. مانای ئەمە چییە؟ مانای ئەمە ئەوەیە کە منداڵ لە سەرەتادا چۆن ژینگەی بۆ ئامادە بکەی و ئەم ژینگەیە هەتاوەکو ژینگەیەکی نۆرمەڵ و ژینگەیەکی تەندروست بێ و کەسایەتی ئەو ئینسانە لە دواڕۆژدا بەو شێوەیە دروست دەبێ. سەبارەت بەو بابەتەی کە ئەمڕۆ باس و خواسی ئێمە دەبێ کە بریتییە لە شێوازی گۆڕانکاری لە سلوکی مناڵ، دیارە زۆربەی زۆری دایکان و باوکان گیروگرفتێکی گەورەیان هەیە لەگەڵ منداڵەکانیان سەبارەت بەوەی کە منداڵ چۆن ڕفتارێکی کەوەری گرتووە، ڕفتارێکی سلبی، ڕفتارێکی خراپ وەری گرتووە، چۆن تعدیلی بکات، چۆن چاکی بکات، چۆن باشی بکات، چۆن وای لێ بکات کە ئەو ڕفتارە وردە وردە تێیدا لاواز بێ، کاڵ بێتەوە و ببێ بە لە بری ئەو ڕفتارە سلبیە ڕفتارێکی ئیجابی دەست پێ بکات. دیارە لە سایکۆلۆژیای پەروەردەییدا ئێمە سێ ڕەهەندی زۆر گرنگمان هەیە، یەکیان پێی دەوترێ. شێوازی تەشکیلکردنی ڕەفتار، واتە هەم لە منداڵیشدا هەیە و لە گەورەشدا هەیە، یانی چۆنیەتی دروستکردنی ڕەفتارێک لە ئینساندا. لە منداڵدا بۆ نمونە ئێمە فێری ئەوەی بکەین کە چۆن شێوازی خۆگۆڕین و و پاراستنی کەلوپەلەکانی خۆی بێ، ئەوە تەشکیلکردنی ڕەفتاری پاراستنی کەلوپەلە لەلایەن مەسەلەن منداڵێکەوە. لە گەورەشدا بە هەمان شێوە ئێمە بتوانین مەسەلەن چۆن فێری ئەوەی بکەین کە فێری سیاقەت بێ، فێری شۆفێری بێ، ئەوە تەشکیل کردنی ڕەفتاری مەسەلەن سیاقەتیە یان هەر پیشەیەک لەو پیشانەی کە فێر دەبێ. بۆ نمونە مەسەلەن ئەم کاکانە لە پشتی ئەم کامیرەیەن و چۆن بتوانین ئێمە تەشکیلی ڕەفتاری کامیرەمانی پێین کەسێک بێ کە بتوانێت ڕسمێکی جوان و سەرپەرشتی ئەو ئامێرە بکا کە وێنەی پێ دەگیرێ. ئەمە لە گەورەشدا هەیە و لە منداڵیشدا دەتوانین ئیشی لەسەر بکەین، کاری لەسەر بکەین. بابەتێکی کەمان هەیە کە پێی دەگوترێ شێوازی گۆڕینی ڕەفتاری سلبی، هەم لە گەورەشدا هەیە و هەم لە منداڵیشدا هەیە، بەڵام ئەوەی کە ئەمڕۆ تەوەری گفتوگۆی ئێمە بریتییە لەوەی کە ئێمە چۆن بتوانین ئەو ڕێگایانە کامانەن کە دەتوانین بیگرینە بەر و بەکاری بهێنین بۆ ئەوەی منداڵ کە سیفەتێک لە سیفەتە خراپەکانی هەیە چاکی بکەین. کورتەی ئەم بابەتێک ئێمە پێی لە دەروونناسیا پێی دەوترێت PMT واتە Parent Management Training واتە شێوازی سەرپەرشتیکردنی ڕەفتاری منداڵان و ئاڕاستەکردنی ڕەفتاری منداڵان لەلایەن دایکان و باوکان و هەتا لەلایەن پەروەردەکارانەوە مامۆستایانەوە چونکە بەڕاستی ئەم گرفتە هەر لە ماڵدا نییە هەر لە خێزاندا نییە لە دەزگاکانی پەروەردەیشدا هەیە. بۆیە منداڵ جاری وا هەیە سیفەتێک لە سیفەتە خراپەکانی هەیە وەکو دەست بەسەرداگرتن، لەوانەیە هی خۆی نەبێ دەست بەسەر کەلوپەلی منداڵەکانی تردا بگرێ، براکانی خوشکەکانی دا بگرێ. حەزەکەی مامۆستا من دواتر پرسم ئەو ڕەفتارانە کامانەن، ئەپرسم منداڵ کاتێک کە لە سەرتاوە دەروونێکی پاکی هەیە، دەروونێکە دوورە لە هەر ڕەفتارێکی ناشرین و دزێو، ئەم سیفەتە ناشرینانە، ئەم سیفەت و ڕەفتارە سلبیانە کە لە دەروونی ئەم منداڵەدا دروست ئەبن لە چیەوە سەرچاوە ئەگرێ، هۆکارەکەی بۆ چی ئەگەڕێتەوە؟ ئێمە لە وەرگرتنی با بڵێین ڕەفتاردا دوو حاڵەت هەیە، حاڵەتێکیان زانایانی دەروونناسی پێیان وایە بۆماوەییە، لەوانەیە لە دایک و باوکیەوە بۆی مابێتەوە ئەگەر سیفەتێک لە سیفەتەکانی هەبێ و یاخود احتیمالی هەیە ئەم بۆ ماوەیە هەبێ بەڵام ژینگە وردە وردە ڕێگەی بۆ خۆش دەکا. لەوانەیە دایک و باوکێکی شەڕەنگێزی هەبێ بەڵام ئەو منداڵە شەڕەنگێزی سیفەتی شەڕەنگێزی لە ڕێگەی بۆ ماوە بۆی ماوەتەوە بەڵام ئەگەر بێت و بمانەوێ ئەم شەڕەنگێزیە لە منداڵەکەدا بەرجەستە نەبێ دەکرێ بەرجەستە نەبێت چونکە ژینگە ڕێگە خۆش دەکات بۆ ئەوەی کە ڕێگە بگرێ لەوەی کە منداڵێکی شەڕەنگێز بێ یان منداڵێکی ترسنۆک بێ یان ڕێگە بگرێ لەوەی کە منداڵێک کە دوورە پەرێز بێ لە کۆمەڵگا ئەمانە هەمووی احتیمالی هەیە لە دایک و باوکەوە هەبێ بەڵام ژینگە تەواوکەریەتی واتە ئێمە دوو فاکتەر هەیە کە دەکرێ تەشکیلکەر و دروستکەری ڕەفتاری ئینسان بێ ڕەفتاری منداڵ بێ جا چ سلبی بێ چ ئیجابی بێ ئەویشیان یەکیان بۆ ماوەیە ئەوی تریان ژینگەیە هەتاوەکو ئێستا هیچ توێژینەوەیەک 100% لەسەر ئەوە کۆک نییە کە بڵێ تەنها بۆ ماوە دەستی هەیە لە سیفەتی ئینسان و ڕەفتاری ئینساندا یاخود ژینگە بۆیە هەردووکیان ڕۆڵیان هەیە لەوەی کە ڕەفتار لە ئینساندا بەرجەستە ببێت و منداڵیش عادەتەن ئەم دنیایە کە دێتە سەرەتای ژیانیەتی لەم دنیایەدا وەکو وەرگر وەکو سەحنێک وایە هەموو شتەکان وەرئەگرێ بەڵام توانای ڕەنگدانەوەی دەگەڕێتەوە بۆ سەر شێوازی زۆرترین بیرین کە پێی دەوترێت تیکرار و هەروەها پراکتیک کە جێبەجێی بکات ئەمانە هەمووی کاریگەریان هەیە لەسەر ئەوەی کە ڕەفتارێک بە بە بەردەوامی لە کەسێکدا هەبێ بۆ نمونە ئەگەر کەسێک خانەوادەیەکی یان با بڵێین خێزانێکی لەسەرخۆ و پەیوەندیەکی تەندروست لە نێوان دایک و باوکیدا ببینێ و هەروەها خێزانێک بێ بە شێوازێکی گوێگر لە یەکتری بە شێوازێک کە بتوانن دەست بگرن بەسەر کێشەکانیاندا ئەو منداڵە منداڵێکی تەندروست دەرەچێ بەڵام ئێمە ناین باسی ئەم بابەتە بکەین ئێمە دێین باسی ئەوە دەکەین کە منداڵێک بۆ نمونە کێشەیەکی هەیە لەگەڵ دایک و باوکیدا یان کێشەیەکی هەیە لەگەڵ خۆیدا یان لەگەڵ ڕەفیقەکانیدا یان لەگەڵ مامۆستاکانیدا ئێمە چۆن بتوانین ئەم کێشەیە گۆڕانی بەسەردا بهێنین جا لەبیرم نەچێت ڕەهەندی سێم کە دەروونناسی گرنگی پێدەدا ئەویش بریتە لە بەهێزکردنی ئەو ڕفتارە چ بە ئیجابی بێت چ بە سلبی بێ. بۆیە کێشەکان زۆرن لە منداڵاندا، ئێمە دەتوانین. دنیایە کێشە بێنی کە ئەمڕۆ ئێمە وەکو کۆمەڵگەی کوردەواری بەشێکی زۆری منداڵانمان بەو کێشانەوە دەناڵێن وەکو وەکو لە سەرەتاشەوە ئاماژەم پێکرد زۆر منداڵمان هەیە ناتوانێت بەبێ دایک و باوکی هەتا سەفەرێ بکە هەتا چەند سەعاتێک لە دایک و باوکی جودا بێتەوە پێی دەوترێت ترس لە جودایی یان بۆ نمونە منداڵ و بازار زۆربەی زۆری کێشەی دایکان و باوکان ئەوەیە هەر لە سەرەتاوە کە دەچن بۆ بازار احتیمالی هەیە منداڵێک شتێک ببینێ کە حەزی لێیەتی بەڵام بڕیار نەبێت کە دایک و باوکی بۆی بکڕن دەست دەکات بە گریان و زاری ئێمە چۆن بتوانین ئەم سیفەتەی تێدا بگۆڕین یاخود بۆ نمونە شەڕەنگێزی کە بەشێکی زۆری دایکان و باوکان لەوانەیە سەردانی خزمان و کەسوکاری زۆر نزیکەکانیان تەرک کردبێت لەبەر ئەوەی کە دای منداڵەکانیان یەکێک لە سیفەتەکانی ئەوەیە کە لێ دەدا پەلاماری منداڵی کە ئەدا و بەردەوام شەڕ و هەرا هەیە لە نێوانی منداڵەکەیدا. و هەروەها بۆ نمونە کێشەی دواکەوتوویی لە منداڵدا، لە تەمبەڵی لە منداڵدا لە لە قوتابخانەکانیدا. مع العلم لەوانەیە ئەم منداڵە زاکیرەیەکی زۆر باشی هەبێ بەڵام ڕێگەی خۆش نەکراوە بۆی کە بتوانێت دەست بەسەر ئەم سیفەتە خراپەیدا بگیرێت. بۆ نمونە دوورە پەرێزی ئەوەی کە پێی دەوترێ مەسەلەن گۆشەگیری لە کوردەواریدا منداڵی وا هەیە حەز بە تێکەڵاوی هەتا هاوتەمەنەکانی خۆی ناکە ئەمانە هەمووی کێشەن لە منداڵدا بۆیە PMT بەکاردەهێندرێت بۆ ئەوەی کە معالەجەی ئەو کێشانە بکە کە لە منداڵدا هەیە یاخود دایک و باوک وەکو باسم کرد کە کێشەیەکی لەگەڵ منداڵەکەیدا هەیە بە بەردەوامی نازانێت چ ڕێگایەک بەکاربهێنێت کە بتوانێت دەست بەسەر ئەو کێشەیەدا بگرێت. بۆیە ئێمە دەتوانین دنیایەک ڕێگە بەکاربهێنین، شێواز بەکاربهێنین کە ئەم سیفەتە خراپەی کە منداڵ هەیەتی، ئەم کردەوە خراپەی کە منداڵ هەیەتی جاری وا هەیە دەبێتە مایە عەیبداری و شەرمەزاری بۆ دایکان و باوکان چارەسەری بکەین. مامۆستا باست لە ڕەفتارە بۆماوەییەکان کرد، وەکو ئێمە زانین هەمیشە بۆماوەیی لە دوو بوعدا یا لە دوو کایەدا لە مرۆڤدا دەرەکەوێتەوە یان لە ڕەنگ و قەبارەی ئەندامەکانی جەستەدا یان بۆ منە لە لایەنە دەروونیەکەوە. ئێمە ئەتوانین لە گۆڕانکاریمان لە ڕەفتارەکانی منداڵدا ئەتوانین دەست بەسەر ڕەفتارە بۆماوەییەکانیش بگرین و ئەو ڕەفتارە بۆماوەییانەی کە لە باوکێکەوە لە باوکێکی تووڕەی خەمۆکی گۆشەگیری بۆنمونە هەڵەشەوە بگۆڕین مناڵێکی ساغ و سەلامەت و تەندروست و لەسەرخۆ و بێدەنگ دروست بکەین. گومانی تێدا نییە وەکو ئاماژەم پێکرد هەتا ئەم دەقێش کە من باس لەسەر ئەوە دەکەین هیچ زانایەکی دەروونناسی هیچ توێژینەوەیەکی زۆر زانستی و perfect لە زانکۆکانی زۆر پێشکەوتووی دنیا نەهاتوون بڵێن 100% ئەم سیفەتە خراپەی کە هەیەتی سیفەتێکی بۆماوەییە. نەهاتوون ئەم سیفەتە بڵێن سیفەتێکی ژینگەییە. سیفەت کاتێک لەوەیە من هەڵگری سیفەتێک لە سیفەتەکان بم بۆ وەچەکانم، بەڵام ئەم منداڵەی من ئیحتیمالی هەیە ژینگەیەکی لەباری نەبێ بۆ ئەوەی ئەم سیفەتەی تێدا بروز بکات. دەکرێ من باوکێکی بۆ نموونە تووڕە بم، بەڵام دەکرێ منداڵەکەم ئەم تووڕەبوونەی لە بۆماوەدا هەبێ، لە کرۆمۆسۆما هەبێ، بەڵام ژینگە ڕێگەی بۆ خۆش دەکا بۆی کە منداڵەکە شەڕەنگێرزی مومارەسە بکا. بۆیە دەکرێ مەسەلەن ئەمە زیاتر لە مەعالجی دەروونیدا ئەوانەی کە چارەسازی دەروونی دەکەن زۆر ئەم ڕێگایانە بەکاردەهێنن. لەوانەیە کەسێک مەیخۆر بێ دەتواندرێت دەست بگرێ بەسەر چیدا بەسەر ئەو سیفەتە خراپەیدا. لەوانەیە کەسێک بێ فۆبیای هەبێ احتیمالی هەیە دەست بگرین بەسەر ئەم سیفەتە خراپەیدا ئەم نەخۆشیەیدا. ئەگەر کلینیک سایکۆلۆژی توانی ئەگەر نا دەتوانین لە ڕێگەی ڕەفتار دەرمانیەوە لە ڕێگەی ئامۆژگاریەوە ئێمە بتوانین ئەم سیفەتە چارەسەر بکەین. من پێم خۆشە ئەم ڕێگایانە باس بکەین کە دەتوانین بەکاری بهێنین بۆ ئەوەی کە سیفەتێک لە سیفەتەکان ئەگەر هەبێت لە منداڵدا چارەسەری بکەین. دیارە ڕێگامان زۆرە. دوایی دەچینە سەر ڕێکارەکان چۆن ڕەفتارە ناشرینەکانی مرۆڤ بگۆڕین. سەرەتا باسێک لە تایبەتمەندیەکانی دەروونی منداڵ بکەین. منداڵ خاوەنی چ دەروونێکە یان تایبەتمەندیەکانی دەروونی کامانەن؟ دیارە وەکو زانایەکی تری دەروونناسی دەڵێ منداڵ وەکو لەوحەیەکی سپی وایە، وەکو وەکو با بڵێین کاسێتێکی خاڵی وایە، وەکو بۆردێکی سپی وایە. ئێمە دەتوانین لە ڕێگەی ئەو هەڵسوکەوتانەی کە هەمانە منداڵ ڕەفتارەکانی تێدا بەرجەستە بکەین. بۆیە منداڵ لەگەڵ بینینی هەر ڕەفتارێک، لەگەڵ بینینی هەر وێنەیەک، لەگەڵ بینینی هەر هەڵوێستێک folder ێک لەناو مێشکیدا خەزن دەکات و بەردەوام ئەم folder ە لەناو زاکیرەیدا هەیە. بۆ نمونە ئەگەر بێت و منداڵ سیفەتێک لە سیفەتە باشەکان ببینێ ئەم. هەڵوێستە لە ناو مێشکیدا ئەمێنێتەوە. ئەگەر سیفەتێک لە سیفەتە خراپەکان ببینێ بە هەمان شێوە لە لای خەزن دەبێت و بەڵام ئەمە دەگەڕێتەوە سەر چەندیەتی دووبارە بوونەوەی ئەو سیفەتە. ئەگەر بێت و ئەو سیفەتە بە زۆری دووبارە بێتەوە ئەوە ئەو منداڵە ئەو سیفەتە هەڵدەگرێت جا چ سیفەتێکی ئیجابی بێ یان خود سلبی بێت. بەڵێ زۆر باشە مامۆستا ئێمە کە باس لە ڕەفتار دەکەین مەبەستمان لە ڕەفتار چیە ئەمانەوێت چی بە خەڵکی بڵێین یانی مەبەستمە کاڵێن ڕەفت گۆڕینی ڕەفتاری منداڵ ڕەفتار چییە؟ بۆ نمونە ئەگەر هەر بینەوە سەر پێناسەی سایکۆلۆژیا سایکۆلۆژیا بریتە لە زانستێک کە توێژینەوە دەکات لە سەرجەم ئەو ڕەفتارانەی کە ئینسان هەڵسوکەوتی ڕۆژانە مومارەسەی دەکات. ئێمە چەند لە ڕووی سایکۆلۆژیەوە ئینسانیش لە سێ ڕەهەند پێکهاتووە، یەکێکیان پێی دەوترێ بۆ نمونە لێکۆڵینەوە دەکات لەسەر زاکیرەی ئینسان، لەسەر توانای مێشکی ئینسان، لەسەر عەقڵی ئینسان کەمە بەشێکی دانەبڕاوی سایکۆلۆژیە. ئەوەی تریان پێی دەگوترێ ڕەفتاری ئینسان کە عەقڵ تەئسیری هەیە لەسەر چی؟ لەسەر ئەو ڕەفتارە فیزیکیانەی کە هەیە و بەشێکی تریشیان کە پێی دەوترێ هەڵچوونەکانی کە ئێمە دەتوانین بڵێین ئینسان بە بێ هەڵچوونەکانی ژیان هیچ لەزەتێک و تامێکی نییە چونکە من نەزانم کە خۆشی چییە و پێکەنین چییە نازانم ناخۆشیەکانیش چییە بە پێچەوانەشەوە ئەگەر نەزانم نەخۆشیە ناخۆشیەکان چییە تامی خۆشیەکان نازانم ئەوە پێی دەوترێت چی پێی دەوترێ انفعالات بە عەرەبی وە بە کوردی پێی دەوترێ هەڵچوونەکانی ئینسان هەموو ئەو خۆشیانە کە ئینسان ڕەنگدانەوەی هەیە feedback ی هەیە کاردانەوەی هەیە بەرامبەری ئەوە پێی دەوترێ هەڵچوونەکانی کە سایکۆلۆژیا ڕێ ڕێک لێکۆڵینەوە دەکات لەو سێ بوارە بواری هۆشی و عەقڵی و بواری ڕەفتاری فیزیکی و هەروەها بواری هەڵچوونەکانی. کە ئەمانە هەمووی بەیەکەوە گرێدراون و تەئسیریان هەیە، کاریگەریان هەیە بەسەر یەکەوە و سەرجەم ئەو شتانەی کە ئێمە باسمان کرد ئەو سێ ڕەهەندە پێیان دەوترێ ڕەفتاری ئینسان. زۆر باش مامۆستا وەک جەنابت سەرەتا ئاماژەت پێدا منداڵ هەڵگری کۆمەڵێ ڕەفتاری ناپەسەندە یا کۆمەڵێ ڕەفتاری تێدایە کەوا مایەی لە گەشە وەستاندنی بیر و هۆش و تەنان جەستەی منداڵەکەی ئێمە چۆن شێوازەکانی گۆڕینی ڕەفتار کامان چۆن ئەم ڕەفتارانە بگۆڕین؟ دیارە ئێمە وەکو دەروونناسی پەروەردەیی ڕێگایەکی زۆری بۆ کورت کردوینەتەوە، ئێمە دەتوانین دنیایەک شێواز هەیە کە بەکاری بهێنین بۆ ئەوەی کە منداڵێک سیفەتێکی خراپی هەیە ئەو سیفەتە خراپەی پێ چاکەین. ڕۆژانە ئەو ڕەفتارە دووبارە دەکاتەوە، ئێمە دەتوانین ئەو ڕەفتارە بگۆڕین بە ڕەفتارێکی ئیجابی. یەکێک لەو ڕێگایانە بریتییە لە باجی هەڵە. ئەمە ناورۆکی ئەم شێوازە ئەوەیە کە یەکێک لە کارەکان کە کاتێک منداڵ کارێکی هەڵە دەکا ئێمە بێبەشی کەین لە پاداشتێک کە هەیەتی. نمونە زۆرە لەم بوارەدا. باجی کاری هەڵە ئەوەیە منداڵێک بۆ نمونە تۆ ئەبینی ئەگەر هاتوو سیفەتێک لە سیفەتە سلبیەکانی هەبوو وەکو کە ئەوەی باسمان کرد ئێمە دەتوانین بێبەشی کەین لە کارێکی ئیجابی بۆ نمونە احتیمالی هەیە ئەو دەقەیە پێی بڵێ بەنیاز بووین بچین بۆ فلانە شوێنە کە تۆ زۆر دڵت پێی خۆشە بۆت نەکەم یان ئەنجامی نەدەین یاخود بۆ نمونە بڕیارە داوە کە شتێکی بۆ بکڕی ئەگەر بێت و ئەو سیفەتە تکرار نەکاتەوە یەکێک لە ڕێگاکانی ئەوەیە کە تۆ بێبەشی کەی لەو پاداشتە. مامۆستا ئەمە دەرەنجامی خراپتری نییە بۆ منە کە تە کاتێ تۆ بێبەشیەکەی لە کڕینی دیاریەک کە لەوەچێ پێشتر بەڵێنت پێداوە یان نەخۆ هەر ئەوە نییە بۆ نمونە تۆ ئەمشەو وەعدتان داوە وەعدتان ناباتە حاڵەتی گۆشەگیری و یان ڕق هەستان و شەڕانگێزی و ئێمە دەبێ شەڕمانەوە لە ماڵدا. دوو سێ تێبینی هەیە ڕەچاوی کەین لە کاتی ئەنجامدانی ئەو ڕێگایانە یەکێک لەو ڕێگایان یەکێک لەو تێبینیانە کە هەیە زۆر زۆر دەبێ ڕەچاوی بکەین مەسەلەی کاردانەوەی منداڵە. ئایا ئەو منداڵە ئەگەر بۆ نمونە feedback ێکی نەرێنی هەبوو سلبی هەبوو دەبێ ئێمە بوەستین ڕێگایەکی کە بەکاربهێنین چونکە ئەو ڕفتارانەی کە هەن مەرج نییە تەنها یەک ڕێگایان بۆ بەکار بهێنرێت لەوانەیە دنیایەک ڕێگە هەبێ ئێمە بتوانین کامە ڕێگایە ڕێگایەکی ئیجابیە ڕێگاکەی ئێمە کورت دەکاتەوە و feedback ی منداڵەکە feedback ێکی ئیجابیە و نەرێنی نییە ئێمە دەتوانین ئەو ڕێگایە بەکار بهێنین من ئەگەر بمەوێ بێبەشی کەم لە پاداشتێک لەبەری ئەوەی کە کارێکی هەڵەی کردووە، ئەمە ڕێگایەکی باشە، بەڵام ڕێگای لەوانەیە باشتریشمان هەبێ بەکاری بهێنین. من ئەمشەو بۆ نموونە هاوتەمەنێکی هەیە کوڕی مامیەتی، کوڕی پووریەتی، بڕیارمان داوە ئەمشەو بچین، بەڵام کە دەبینم ئەم سیفەتە سلبیەی هەیە، پێی ئەڵێم ئەمە ئەمشەو سەردانەکەمان تەئجیل دەکەینەوە بۆ ئەوەی تۆ ئەو کارە دووبارە نەکەیەوە یەکێکە لە ڕێگاکان. ڕێگاکی تر بریتییە لە ڕاستکردنەوەی زیاتر کە پێی دەوترێ التصحیح الزائد. ناوەرۆکی ئەم شێوازەش ئەوەیە کە منداڵ ناچار دەکرێت ئەو شتە کە ئەو شتەی کە خراپی کردووە. بۆ نمونە تۆ شتێکت بۆ کڕیوە لەعابێکت بۆ کڕیوە سەیرەکەی هەر ئەو دەقەیە تێکی ئەدا چاکی خراپی ئەکا وای لێ بکە کە بۆ نمونە چاکی کاتەوە یاخود بۆ نمونە ژوورێکی هەیە ئەم ژوورە بۆ نمونە تەماشا دەکەی هەمووی پەرتەوازەیە پێی بڵێ بۆچی وا لێ کردووە بەردەوام ئەو ناتوانێت ئیدارەی ئەو کەلوپەلانەی کە هی خۆیەتی ئەو ژوورەی کە هی خۆیەتی بە ڕێکوپێکی و بە ئیجابی سەرپەرشتی بکە بۆیە تۆ دەتوانی بۆ نمونە سەرجەم ئەو یاریانەی پێ پێکۆکەیەوە جاری وا هەیە یەکێک لە گرفتەکانی دایکان و باوکان بۆ نمونە بە تایبەتی دایکان ئەوەیە کە سەرجەم ئەو کەلوپەلانەی کە هی منداڵە بڵاوی دەکاتەوە لە ماڵەوە یعنی هەر پێ دایک پێ ڕادەگا کە کەلوپەلی ئەو منداڵانە کۆکاتەوە ئەمە کارێکی سلبیە دەبێ پێی بڵێ چۆن ئەم ئیشە ئەم کارێک کە خراپە چۆن چاکی کەین چۆن باشی بکەین بەڵام دەبێ ئاگامان لەم ڕێگایە بێ بۆ نمونە کاتێک کە ئەم ڕێگایە بەکاردێنین بۆ نمونە ڕاوەست زیاتر ڕاگرتنی ئێمە دەتوانین حاڵەتی ڕاگرتن بەکاربهێنین بۆ ماوەیەک بۆ نمونە منداڵەکە کارێکی خراپی کردو دەڵێین ڕاید ئەگرین بۆ نمونە بە پێوە ڕای ئەگری جارانیش هەبوو ئێمە ماممان باوکمان مامۆستاکانمان بۆ نمونە دەیهێناین ڕای ئەگرتین بەڵام ڕاگرتن بەو مانایە نەکە تەعزیبی جەستەی پێ بدەی بە تەنها بە مانایە کە تۆ هەڵەیەکت کردوە پێویستە باجی ئەو هەڵەیە بدەی بەڵام چەند ڕای بگرین ئێمە ناڵێین بۆ نمونە منداڵێک هەڵەیەکی بچوکی کردوە بێی نیو سەعات ڕای بگری زانانی دەروون ناسی تەنها ئەڵێن تەمەنی ئەو منداڵە چەندە ئەوەندە دەقە ڕای بگرە ئەگەر بکرێ بۆ نمونە دەقەیەک لە خوار تەمەنن ئەگەر منداڵێک بۆ نمونە 9 ساڵ بوو کارێکی هەڵی کرد بوو تۆ هەشت دەقە ڕای بگرە ئەگەر نەیتوانی بۆ نمونە چاک ببێت تۆ نۆ دەقە ڕای بگرە لەوە زیاتر ناتوانی. بەڵام ڕێگای تریش تریشمان هەیە بۆ نمونە ڕێگای کەمان هەیە تێرکردنە ئیشباحە واتە منداڵێک هەڵەیەکی کردووە لێی گەڕ بە ئەو هەڵەی دووبارە کاتەوە هەتا لێی تێر دەبێ چونکە جاری وا هەیە تۆ هەر یەکسەر ڕێگە دەگری لەوەی کە هەڵەیەک دەکات با ممارەسەی بکە ئەو هەڵەیە بکات قەیناکە دوایی کە هەڵەی کرد ئینجا پێی بڵێ دەرئەنجام و لێکەوتی ئەو هەڵەی کە کردوویەتی بۆی ڕوونکەرەوە کە ئەو هەڵەی کە کردوویەتی ئەوە دەرئەنجامەکەیەتی، ئەوە لێکەوتەکەیەتی، ئەوە خاڵە خراپەکەیەتی کە من پێی عاجز دەبم، کە من پێی بێتاقەت دەبم، کە دایکت پێی ناڕەحەت دەبێ، کە دەرودراوسێکانمان بۆ نموونە با بیکات بەڵام لە سنووردا بێ هەتا وای لێدێ ئەو منداڵە ئەزانێ کە ئەم کارەی کە کردوویەتی کارێکی هەڵەیە. خاڵێکی تر لەو ڕێگایانەی کە بەکار دەهێنرێت بریتییە لە بەکارهێنانی تابلۆی ئەستێرەکان کە زۆربەی زۆری ئەو قوتابخانانەی کە لە وڵاتانی پێشکەوتوو ئەم ڕێگایە زۆر بەکار دەهێنن هەم بۆ کاری هەڵە هەم بۆ چاککردن هەم بۆ پتەوکردن و هەروەها تەشکیلکردنی سلوکی باش. بۆ نمونە بۆردێک هەیە ناوی لەسەر نووسراوە هەر منداڵێک کارێکی باش بکە ئەستێرەیەکی بۆ دەنووسرێ بەڵام ئەگەر کارە هەڵەکەی کرد ئەستێرەکەی لێ ڕەش دەکرێتەوە ئەمە کارێکی زۆر باشە و کاتێک کە منداڵ بۆ نمونە ژمارەی ئەستێرەکانی گەیشتە حدێک دەکرێت هەدیەکی بدرێتێ بۆ نمونە دیارێکی بۆ دەستنیشان بکرێ ئەگەر دە ئەستێرە بێ بۆ نمونە دیاریەکی بدرێتێ ئەگەر پ ئەستێرە بێ بۆ نمونە دیارێکی باشتری پێ بدرێ بەڵام ئەگەر کاری خراپەی کرد دەکرێ ئەو ئەستێرەی بۆ ڕەش بکرێتەوە ئەمە زۆر ڕێگایەکە کە هەتا دایکان لە ماڵەوە دەتوانن بەکاری بهێنن بۆ نمونە تۆ دەتوانانی لەوحەیەک دروستکەی وەرەقەیەک هەڵواسی لە ماڵەوە منداڵێک کە سیفەتێکی باشی هەبوو ئەستێرەیەکی بۆ دانێ بەڵام کە کارێکی هەڵەی کرد ئەستێرەکەی بۆ ڕەش بکەرەوە بۆ لە نەتیجەدا دەزانێت کە چەند ئەستێری ئەگەر دەتوانرێت پێی بوترێ ئەگەر هاتوو ژمارەی ئەستێرەکانی تۆ گەیشتە ئەوەندە ئەستێرە بۆ نمونە سەردانێکی بازاڕت پێ دەکەم بۆ نمونە سەردانی پارکێکت پێ دەکەم سەردانی شاری یاریەکت پێ ئەکەم خاڵێکی تر بریتیە لە نەهێشتنی حەساسیەتی یاخود ئەو هەستیاریە کە منداڵەکە هەیەتی ازالە الحساسیە ئەمە یەعنی چی؟ جاری وا هەیە منداڵ کێشەیەکی لەگەڵ دەوروبەردا هەیە یعنی ورژێنەری ئەو ڕەفتارە خراپەی کە منداڵەکە ئەیکا بریتییە لە کەسێکی تر لە شتێکی تر پێویستە ئەم ورژێنەرە لا ببەین پێویستە دەستی بەسەردا بگرین هەتا لە مەکتەبەکاندا لە قوتابخانەکاندا ئەوە زۆر زۆر دیاردەیەکە کە دووبارە دەبێتەوە هەتا جاری وا هەیە لەگەڵ مامۆستاکەشدا منداڵێک لەگەڵ منداڵێکە حەساسیەتی هەیە ئەو منداڵە لابەرە جاری وا هەیە هەتا خوێندنی پێشکەوتوو سیستەمی تازەی پێشکەوتوو جاری وا هەیە مامۆستایەک دەکرێ لا ببرێ لەبەر ئەوەی کە پۆلێک گروپێک هەتا خوێندکارێک جاری وا هەیە خوێندکار جاری وا هەیە لەبەر مامۆستایەک ڕۆشتۆتەوە ماڵەوە تەرکی خوێندن کردووە لەگەڵ ئەوەشدا کە ئەو خوێندکارە پێدەچێ خوێندکارێکی زیرەک ببێ دەکرێ ئەمساڵ ئەو مامۆستایە ئەو دەرسە نەڵێتەوە دەکرێ ئەو قوتابیە لەو پۆلەیان نەبێ دەکرێ بۆ نمونە لە ماڵدا بۆ نمونە هەتا جاری وا هەیە. منداڵ لەگەڵ دەر و دراوسێکانیدا وەکو پێویست ڕێک نییە، دەکرێت ڕێگایەک بگرێتە بەرێ ئەو هەستیاریە کە هەیەتی ئەو حەساسیەتەی هەیەتی دەستی بەسەردا بگرێ. یاسایەکی تر هەیە یاسای پریماک یەکێکە لە یاسا زۆر گرنگەکان کە زۆربەی زۆری دایکان و باوکان و هەروەها مامۆستاکانیش بەلا شعور یانی هەتا ئێستا دایکی من باوکی من لەوانەیە خزم و کەسوکاری من بەکاری هێنابێ بەرامبەر بە منداڵەکانی کاتێک کە سیفەتێکی سلبی هەیە ئەویش ئەو ڕێگایە ئەوەیە کە ڕێگای پریماک یەکێکە لە ڕێگا زۆر باوەکان ئەوەیە کە ڕیزبەندی دەکات لە نێوانی ئەو کارانەی کە هەیەتی هەتاوەکو ئەو کارانە جێبەجێ نەکا ئینجا ئەوەی کە خۆی حەزی لێتی بۆ نمونە منداڵێک سەعی ناکات کەسێکی تەمبەڵ و دواکەوتووە دەکرێت دایک و باوکی بۆ نمونە کارە سەتاییەکانی ئەوەی کە زۆر گرنگە بۆی ڕیز بکە ئینجا بۆ نمونە ئیزنی بدا کە بچێ یاری بکە ئینجا ئیزنی بدا کە بچێ لە دەرەوە بۆ نمونە لەگەڵ ڕەفیقەکان ڕەفیقەکانی یەکتری ببین یاخود حەزی لە ئایپاتە حەزی لە سەیرکردنی تەلەڤیزۆنە تۆ ئەمانە بکە ئینجا ئەمە ئەکەی بەڵام زۆر گرنگە خاڵێکی تر ئەوەیە کە کۆنتترۆڵی ورژێنەر کە باسمان کرد زۆر گرنگە باسی کۆنتترۆڵی ورژێنەریش بکەین دەتوانرێت ئەم ڕێگایش لە زۆر بواردا سوودی لێوەربگیرێت عەفو ئەگەر. حەزەکەی مامۆستا دواتر ئینەوە سەر پاشماوەی خاڵەکان چۆن پاش ئەو این بکەین. خاڵێکی تر کە ڕێگایەکی تر کە بەکاردەهێندرێت ڕێگای چالاکیە ئێمە بە تایبەتی ئەوە لە قوتابخانەکاندا دەکرێت بۆ نمونە ئەمە جێبەجێ بکرێ و هەروەها بەکار بهێندرێت ئێمە منداڵمان هەیە زۆر عجوولە زۆر مثلەن سیفەتێکی شەڕەنگێزی هەیە سیفەتێکی تەمبەڵی هەیە جاری وا هەیە دەتوانرێ مامۆستای هونەر مامۆستای وەرزش هەتاوەکو بەڕێوەبەرەکان جێگری بەڕێوەبەر دەکرێت ئەم ڕێگایە بەکار بهێندرێن بە ڕاوێژکردن لەگەڵ دەستەی مامۆستایان. بۆ نمونە خوێندکارێک دەبینیت کە بەهرەیەکی هەیە بەڵام ئەم بەهرەیە تێیدا نەتەقێنراوەتەوە ڕێگەی بۆ خۆش نەکراوە ئەمە کارێکی خراپە ئەمە سیفەتێکی سلبی هەیە بەڵام دەکرێت ئەمە وەکو مەسەلەن تەشجیعکردنێک پێی بوترێ ئەگەر بۆ نمونە تۆ ئەم کارە بکەی من سەرجەم ئەو چالاکیانەی کە هەیە لە ساڵانە لە خوێندنگاکەماندا تۆ یەکێک دەبی لەو کەسانەی کە مامۆستا چۆن کاتێک کە ئێمە جەنابت ئاماژەت بە کۆمەڵی خاڵ کرد لە لاوازکردنی ڕەفتارە ناپەسەندە و سلبیەکانی منداڵ چۆن بەدیلی ئەم خا کاتێک ئێمە سیفەتێک ڕەفتارێکی منداڵمان لاواز کرد و هەوڵماندا بەرەو باشە بیبین چۆن بەهێزی بکەین بەدیلەکەی زۆر جار منداڵێکمان هەیە لە منداڵیە لە تەمەنی مێرد منداڵیە لەوەچێ فێری دزی کردنە بێ یا فێری درۆ بێ دایک و باوک بە پەروەردەیەکی جوان تا ماوەیەک بە پێدانی بەخشێکی زیاتر و پارەیەکی زۆرتر وای لێکەن ئەم منداڵە واز لە دزیکردن بێنێ بەڵام کە گەشتە تەمەنی هەرزەکاری و گەورەیی کاتێک کە تووشی نەبوونی و قەرزاریە بێتەوە دووبارە پەنا بۆ ئەو سیفەتە لەبیرکراوەی منداڵیە بە ئێمە چۆن بەدیلی ئەم سیفەتە لاوازە ئەوەندە بەهێز بکەین جارێکی دیکە توخنی ئەو سیفەتە ناشرینەی ڕابردووی نەکەوێتەوە. بابەتێکی زۆر جوانە ئەمە لە دەروونناسی پەروەردەییدا ئێمە دەتوانین دەستی بەسەردا بگرین بەڵام بە کۆمەڵێک ڕێگا و شوێنی خۆی. دیارە ئێمە دەبێ ئەوە بزانین هەموو ڕەفتارێکی ئینسان پاڵنەرێکی هەیە ئەبێ بزانین ئەم پاڵنەرە خودی پاڵنەرەکە کە بۆتە مایە و ماکی ڕەفتارەکە چییە؟ ئەگەر توانیمان دەستمان گرت بەسەر پاڵنەرەکەدا ئەوە بۆ خۆی ئۆتۆماتیکی ڕاستەوخۆ ئەو سیفەتە لە ئینساندا نامێنێت. بەڵام ئێمە چۆن بتوانین ئەم سیفەتە خراپەی کە توانیومانە تەعدیلی بکەین بیکەین بە سیفەتێکی باش، چۆن بتوانین بەردەوام بین لەسەری، ئەویش بە ڕێگەی پاداشتە کە پێی دەوترێت پتەوکەر. ئێمە کاتێک منداڵێک کە کارێکی باش ئەکا زۆر بە زەحمەت دایک و باوکان ئەبینین کە تەشجیعی منداڵەکانیان بکەن. ئێمە دوو جۆر پتەوکەرمان هەیە، پتەوکەری مادیمان هەیە و پتەوکەری سلبیشمان هەیە. پتەوکەری ماد پتەوکەری ئیجابیمان هەیە و پتەوکەری سلبیشمان هەیە. پتەوکەری ئیجابی دەکرێت بە دوو بەشەوە، پتەوکەری سل مەعنەویمان هەیە و هەروەها پتەوکەری مادیشمان هەیە. منداڵێک کە کارێکی باش دەکات دەکرێت هەدیەکی بۆ بکڕی. منداڵێک کە کارێکی باش دەکات دەکرێت لە ڕووی مەعنەویەوە تەشجیعی بکەی بڵێ ئافەرم دەست خۆش بێ. منداڵێک کارێکی باش دەکات بۆ نمونە تۆ دەتوانی هەدیەکی بۆ بکڕی هەدیە کە ئەو حەزی لێتی. جاری وا هەیە ئێمە منداڵ بە بەردەوامی کارە باشەکان دووبارە دەکاتەوە باوکان و دایکان ئەوەندە ڕەزیلن ناتوانن مامۆستا ئەوەندە ڕەزیلە ناتوانێت هەتا تەشجیعێکی بکە هەتا ئەمە کە لە دەروونناسیە پێی دەوترێ پتەوکەر. بە هەمان شێوە ئێمە پتەوکەری سلبیمان هەیە پتەوکەری سلبی بەکاری بەکاردەهێندرێت بۆ ئەوەی کە مەسەلەن وەکو. لێدان یەکێکە لە پتەوکەرە سلبیەکان کە ئێمە دەتوانین بەکاری بهێنین، بەڵام ئێستا دەروونناسی ئەمەی ڕەت کردۆتەوە، چونکە ئازاردانی فیزیکی لەلایەن گەورە بۆ منداڵ ئەبێ ئەو منداڵەش دوایی ممارەسەی دەکات، چونکە خاڵی کردنەوەی دەبێ سەرچاوەی بدۆزێتەوە، ئەگەر تۆ بەکا لێدانت بەکارهێنا بەرامبەر ئەو منداڵە ئەویش بە دوای نێچیرێکدا دەگەڕێ کە ئەم ئازاردانەی جەستە و دەروونی خۆی خاڵی بکاتەوە لە کەسێکی تردا. یاخود بۆ نمونە جاری وا هەیە ئێمە منداڵێک ئەبینین کە ڕەفتارێکی خراپ دەکا بە قسەی ناخۆش کە پێی دەوترێ ڕەفتاری سلبی مەعنەوی کە ئەمە لە ڕێگەی دەستەواژەی خراپەوە کە دەڵێ دەستت بشکێ یاخوا بمری یاخوا نازانم چی لێبێ ئەمانە هەمووی پێیان دەوترێ پتەوکەری سلبی مەعنەوی. پتەوکەری سلبی مادیش ئەوەیە کە تۆ لێدان بەکاربهێنیت لە ڕووی فیزیکیەوە ئەو کەسە ئەزیەت و ئازار بدەیت. زۆر باشە مامۆستا هەر لە بەکارهێنانی ئەو دەستەواژانەی کە جەنابت ئاماژەت پێدا دوو منداڵمان هەیە لە بەرهەمی دوو دایک و باوکن و هەردووکیان پەروەردەیەکی جوان کراون بەڵام یەکیان بەرهەمی پەروەردەکەی تێدا دیارە و ڕەنگی داوەتەوە یەکێکی دیان زۆر بە پێچەوانەوە بە پێچەوانەی ویست و خواست و ئارەزووی باوکی و دایکیەوە ئەجوڵێتەوە. چۆن دایک و باوک تەعامول لە نێوان ئەم دوو منداڵەدا بکات زۆر جار بۆ منە تۆ پاداشتکردنی کەسی زیرەک و نەرمونیان و لەسەر خۆ لەسەر حساب ئەوی دیکە ئەوی دیکان هێندەی تر بەرەو شەڕانگێزی و تەمەڵی ئەبات چۆن تەعامول لە نێوان ئەم دوو مناڵەدا بکرێ؟ یەکێک لەو بابەتانەی کە سایکۆلۆژیا لێکۆڵینەوەی گرنگی لەسەر دەکات بریتییە لە فروقی فەردی، بریتییە لە جیاوازی تاکایەتی. من و تۆ لەوانەیە برای یەک بین و دایک و باوکمان یەک بێ، بەڵام لە ئاستی توانای جەستەیی و ئاستی توانای عەقڵیمان وەکو یەک نەبێ. ئەمە جیاوازییەکە لە نێوان زۆربەی زۆری خێزانەکاندا هەیە. منداڵێک لەوانەیە لە ڕووی تەمەنەوە لە منداڵی یەکەم لە ڕووی تەمەنەوە لەوانەیە تەمەنی کەمتر بێ، بەڵام زیرەکترە. ئەو ڕەفتارەی تێدا بەرجەستەیە. بەڵام ئێمە دەگەڕێینەوە بۆ منداڵی یەکەم کە تەمبەڵە. دایمە سەرزەنشتی ئێمە وەکو دایکان و باوکان ئەوەیە کە ها مقارەنەی پێ دەکەین. تۆ گەورەتریشی بەڵام بەقەدەر برا بچوکەکەت، بەقەدەر خوشکە بچوکەکەت نازانی. ئێمە شتێکمان هەیە ئەویش ئەوەیە کە سایکۆلۆژیا گەیشتۆتە قەنا با بڵێین سەلماندنێکی زانستی تەواو کە ئێمەی ئینسانەکان وەکو چۆن پەنجەی دەست وەکو یەک نییە ئێمەی ئینسانەکان توانایەکمان توانایمان وەکو یەک نییە ئاستی هۆشیمان وەکو یەک نییە توانای عەقڵیمان وەکو یەک نییە وەکو چۆن من دەتوانم لەوانەیە 50 کیلۆ هەڵبگرم تۆ لەوانەیە زیاتر بتوانی وەکو چۆن دەتوانم من لەوانەیە سەعاتێک بخوێنمەوە تۆ لەتوانی دوو سەعات بخوێنیەوە وەکو چۆن من دەتوانم ئەم فەرق و فروقە هەیە لە نێوانی ئینسانەکاندا مادام فەرق و فروقیش هەیە ئەم فروقەش تەئسیر دەکاتە سەر output ی ئێمە وەکو مەسەلەن ڕەفتار ئێمە شتێکمان هەیە کە پێی دەوترێ output دەرئەنجامی ڕەفتاری ئێمە مادام فروقی فەردیمان توانای جەستەییمان توانای هۆشیمان وەکو یەک نییە دەرئەنجامی ڕەفتاری ئێمەش وەکو یەک نییە بۆیە پێویستە دایکان و باوکان ڕەچاوی ئەم خاڵە بکەن. مامۆستایان دەبێت ڕەچاوی ئەم خاڵە بکەن لە پۆلێکدا لە ماڵێکدا هیچ دوو کەسێک وەکو یەک نییە هیچ دوو برایە وەکو یەک نییە دوو خوشک وەکو یەک نییە پۆلێک وەکو یەک نەتیجە بەدەست ناهێنن حتمما یەکێکیان پێشکەوتوترە و یەکێکیان دواکەوتوترە ئەمە پێی دەوترێ فروقی فەردی بە ڕەچاوکردنی فروقی فەردی و جیاوازی تاکایەتی ئێمە دەتوانین ئیش لەسەر ڕەفتاری ئینسان بکەین. مەرج نییە من هەتا هەتا ماوم بۆ نمونە ئەگەر شەستم هێنا تۆ ئەگەر لە یەک پۆلدا بین تۆش شەست بێنی من نەوەتم هێنا تۆش نەوەت بێنی دەبێ من و تۆ فەرقمان هەبێ لەبەر چی لەبەرئەوەی توانای عەقڵمان وەکو یەک نییە کە توانای عەقڵمان وەکو نییە وەکو یەک نییە توانای جەستەشمان وەکو یەک نییە و توانای سۆز و عاتفەشمان وەکو یەک نییە. لەوانەیە تۆ مەشهەدێک ببینی دەست بکەی بە گریان، بەڵام من مەشهەدێک ببینم دەست بکەم بە پێکەنین، هەمان ئەو مەشهەدە بێ. ئەمە توانای جیاوازییە لە کەسێکەوە بۆ کەسێکی تر. کە جیاوازی تاکایەتی هەبێ، جیاوازی output یش هەیە، جیاوازی ئەو ڕەفتارەش هەیە کە ئێمە با بڵێین هەمانە. بۆیە دایکان و باوکان دەبێ یەکێک لە سیفەتە هەرە خراپەکانی دایکان و باوکان ئەوەیە کە مقارنە دەکەن بە منداڵێک بە منداڵێکی تر، هەتا منداڵی دراوسێکە بە منداڵی خۆی، منداڵی کوڕی خاڵ و کوڕی پوور و کوڕی مامی بە ڕەفت، هەتا جاری وا هەیە دەڵێ من لە تەمەنی منداڵیم دا وا نەبووم تۆ بۆچی وای؟ ئەمە مقارنەی غەڵەتە، ئەم مقارنەیە بە هەموو شێوەیەک ڕەفسە، ئەبێ ئەو کەسە وەکوو توانای خۆی وەربگیرێ. وەکو توانای خۆی مامەڵەی لەگەڵ بکرێ وەکو توانای هۆشی خۆی مامەڵەی لەگەڵ بکرێ. زۆر باشە مامۆستا ڕەسوڵ کەواتە ئەپرسین ئەو ڕەفتارانە کامانەن کە سلبین ڕەفتارە ناپەسەندەکان لە منداڵدا کامانەن ئایا گونجێ؟ منداڵێک کاتێک کە پەرداخی ئاوی بەدەستەوە دەکەوێتە خوارەوە دەیشکێنێ و کاتێک کە دایک و باوکی تووشی کاردانەوە بن تا تەنانەت ڕادەی خەمۆکی و شەرمنی مناڵەکەیان ئەمانە ئەکرێ بڵێین هەموو سیفاتێکی منداڵ کە بە دڵی دایک و باوکی نەبێ ئەمانە سیفاتی ناپەسەندن با لە زاری جەنابتەوە بزانین ڕەفتارە ناپەسەند و سلبیەکانی منداڵ کامانەن؟ ئێمە دەزانین چیە کاک مامۆستا ڕیاز ئێمە شتێکمان هەیە کە پێی دەوترێ عەقدی کۆمەڵایەتی، عەقدی کۆمەڵایەتی کۆمەڵێک ڕێسا و یاسای بۆ ئێمە داناوە کە ئەم یاسا و ڕێسایانە ئێمە نابێ لێی دەربچین و کاتێکیش کە منداڵ بۆ نموونە ڕەفتارێک ئەنجام دەدا ئێمە یەکەی پێوانەی ئەو ڕەفتارەی ئێمە ئەو کۆمەڵگایە کە لە سەرووی هەموویانەوە نەرێنی و ئیجابی ئەو ڕەفتارەی بۆ دەستنیشان کردوین و سلبی ئەو ڕەفتارەی بۆ دەستنیشان کردوین بەڵام کاتێک منداڵ مومارەسەی شتێک نەکا ناتوانێت بۆ نمونە ئیجاب سیحەتی ئەو ڕەفتارە وەربگرێت منداڵ لێی گەڕێ با بشکێنێت لێی گەڕێ با بکەوێت جا زۆر جاری وا هەیە منداڵ دایمە چاوەڕێی دەکەین کە منداڵەکە بکەوێت دەڵێ ئاگات لە خۆت بێ باش وەرەوە کاتێک کە چووی بۆ بازار بۆ نمونە هەتا گەورەش بووە جاری وا هەیە تەمەنی گەنجێتیە دایک دایمە چاوی لەسەر منداڵەکەیەتی ئەگەر ڕۆیشتی ئاگات لە خۆت بێ لە پەڕینەوە دەت تۆ چاوەڕێی چی بێی لەوانەیە احتیمالی هەیە ئەو منداڵە تووشی ئەو حاڵەتە خراپە بێ بۆیە تەوسیە کردن دایمە منداڵیش ئەبێ بە شێوازێک بێ کە ممارەسە بکات ئەو ڕەفتاران خراپ ڕەفتاری خراپیش ئێمە دەتوانین بڵێین ڕەفتاری خراپمان زۆر زۆرە. یەکێک لەو ڕەفتارانە ئەوەیە کە مناقەشەکردن و ئەوەی کە بە فارسی پێی دەوترێت لەجبازی لەگەڵ دایک و باوک دایمە لە مناقەشە و لە گفتوگۆیەکی زۆر گەورەدان سیڕاعی نێوان دایک و دایک و کچ یان جاری وایە کوڕ و باوک باوک جاری وایە ئەمر دەکات دەڵێ ئیلا دەبێ ئەو ئیشە بکەی کاکە ئەو ئەو ئیشە لەوانەیە لە توانای ئەودا نەبێ ئەی بۆچی ئیختیاری دوسێ ئیشی پێ نادەی کە ئیشی باشە جاری وا هەیە ئێمە لە تەشکیل کردن بە تایبەتی لە تەشکیل ئەگەر دەرفەت بوو ئێمە دەتوانین قسە لەسەر تەشکیل کردنی ڕەفتاردا بکەین دایک جاری وا هەیە دەیەوێ منداڵەکەی کچەکەی فێری ئیشێ بکا بەڵام یەک ئیشی بۆ دەستنیشان دەکا ئاخر یەک ئیش ناتوانێ ئەو ئیشە لەوانەیە حەزی لێ نەبێ دە تۆ دوو ئیشکی بۆ ئیختیار بکە بڵێ تۆ ئەگەر منداڵەکە بۆ نمونە لەوانەیە مێردمنداڵ بێ لەوانەیە هەرزەکار بێ تۆ بڵێ لە نێوانی یەک و دوو سێ کامە ئیشت حەز لێ بیکە مهم ئەوەیە ئیشەکە بیکات مهم ئەوەیە تۆ ئیختیاری بدەیتە دەست ئەویش کامە ئیشە لە ئیختیاری خۆی و لە حەزی خۆیەوە نزیکە ئەوە ئەکا جا منداڵ بۆ نمونە یەکێک لە سیفەتەکانی جاری وایە بەلای ئێمەوە زۆر خراپە مەسەلەی ئەنانیەتی منداڵ دەست بەسەرداگرتن لێی گەڕێ با ئەو منداڵە مولکیەت بزانێ بزانێ ئەم ئیش ئەم شتە هی خۆیەتی قەیچیەکە بەڵام لێی مەگەڕێ ئەمە تەئسیر بکاتە سەر کە دەرونی منداڵی دراوسێکەی تەئسیر بکاتە سەر خوشکەکەی سەر براکەی بڵێ ئەوە هی تۆیە و ئەوەش هی تۆیە ئەوە تۆ بیپارێزە نەتی جایزەیەکی باشت ئەدەمێ و پاداشتی باشت ئەکەم ئەگەر تۆ سوودت لێ بینی من شتی باشترت بۆ دەکڕم. وە بیرم چوو یان یەکێک لە ڕێگاکان بەکار بهێنم کە من جاری وا هەیە لە ماڵەوە لەگەڵ منداڵەکانی خۆما بەکاری دێنم بریتیە لە عەقد پەیمان، وەرە تۆ چەند منداڵت هەیە پەیمانیان لەگەڵ ببەستە، ئەو منداڵە ئەگەر نەتیجەیەکی باشی هێنا شتێکی بۆ بکڕە. مامۆستا ڕیاز من ئەمساڵ سێ مناڵم ئەچێتە مەکتەب، هەرسێکیان عەقدم لەگەڵ کردووە، ئەگەر تۆ بۆ نموونە نمرەی ئەمساڵت مەعەدەلت لە 80 زیاتر بوو هەدیەی تۆ ئەمەیە، ئەگەر 90 زیاتر بوو تۆ هەدیەی تۆ ئەوەیە. بڕوا دەکەی بە بە شایەدی دایکیان هاتووم بەبێ هیچ خۆ ماندووکردنێک ئاخر زۆر عەزیەتە جاری وا هەیە تۆ سەد جار تیکرار دەکەیەوە لە منداڵەکە بچۆ سەعی بکە سەعی ناکا بەڵام کە باسی عەقدەکە دەکەی دەڵێ ئەم عەقدە هەیە لە نێوانی من و تۆیە یەکسەر ڕادەکاتە سەر کتێبەکەی چونکە بۆ تموعێکی هەیە لە عەقدەکەیە. لەگەڵ پاداشتەکەشدا هاندان و گرنگیدانێکی بەڵێ باوکە بە گرنگیدان منداڵ. هەیە منداڵمان هەیە تەمبەڵە ئەو منداڵە مع العلم لەوانەیە هۆشی زۆر زۆر فراوان بێ لەوانەیە یەکێک بێ لەو کەسانەی کە زیرەکی تێدا بەرجەستە بێ توانای مێشکی زۆر بەهێز بێ بەڵام باوک دایمە دەڵێ دەبێت دوو سەعات سێ سەعات لەسەر کتێب بی دەتۆ تەشجیعێکی بکە وەرە عەقدێکی لەگەڵ پەیمانێکی لەگەڵ ببەستە بە نووسراو ئیمزای لەسەر بکە با ئەویش ئیمزا بکات تۆش ئیمزا بکە خاوەنی وەعدی خۆشت بە کۆتایی ساڵیش کە نەتیجەی هێنایەوە بڵێ تۆ مادام نەتیجەکەت نەتەجەیەکی ئیجابی بوو ئەوە پاداشتی تۆیە. زۆر باشە مامۆستا ڕەسوڵ جەنابت ئەم پێشتر ئاماژەت بەوە کرد کە زۆر جار دایک و باوک بەراوردی نێوان دوو منداڵ یان خۆی و منداڵەکە یان بۆ خاڵ و زاوپورزاکانی لەگەڵ منداڵەکە ئەکا حاڵەتێکی دیکەمان هەیە لە پێناو چاککردنی ڕەفتارەکانی منداڵ یان بۆ وەکو دەردەدڵێ زۆر جار دایک و باوک لای دراوسێ و لای میوان و لای خزم و کەسوکار و. ئەو کەسانی کە هیچ ڕۆڵێکیان نیە لە پەروەردەی منداڵا باسی سیفەت و ڕەفتارە ناپەسەندەکانی منداڵەکە ئەمە چە کاریگەریەکی نەرێنی و خراپتری ئەبێ لەسەر ئەو سیفەتە ناشرینەی کە لە منداڵا هەیە و زیاتر وەکو ئەڵێ برەوی پێدا. مامۆستا ڕیاز، ئەمانە هەمووی ڕێسای پەروەردەیینە، یەکێک لە ڕێسا پەروەردەیەکان ئەوەی کە باسمان کرد بریتی بوو لە مقارنەکردن. خراپترین کاری تری هەم مامۆستایان هەم دایک و باوکان ئەوەیە کە باسی کارە خراپەکانی منداڵانی خۆیان یان هی پۆلەکانیان دەکەن لە لای مامۆستایەکی تر یان لە لای دایک و باوکێکی تر چونکە ئەم کەسە پی هەست بە شعور بە نەقس دەکا دایمە وا ئەزانێ تاوانێکی گەورەی کردوە دایمە ئەو لە مەعسیەتدا دەژی ئەو منداڵە لەوانەیە ڕۆژێک لە ڕۆژان دایک و باوکی دای نەنیشاندبێت دوو قسەی خێری بۆ نەکردبێت ڕۆژێک لە ڕۆژان ڕێگەی ڕاستی پیشان نەدابێت بەڵام کاتێک کە باس و خواسێک دێتە پێشەوە لەسەر چۆنیەتی هەڵسوکەوتی منداڵەکان ئەو دنیایەک خراپەی ئەو منداڵی خۆی باس دەکات ئەی باشە تۆ لە سەردەمی منداڵیدا چەند جار شتت شکاندووە، چەند جار شتت سوتاندووە، چەند جار کاری نابەجێت کردووە، چەند جار بۆ نمونە دراوسێکەت عەزیەت داوە، چەند جار گریاوی بۆ شتێک کە دەستت نەکەوتووە و حەزت لێی بووە، چەند جار بۆ نمونە بێ فەرمانی و بێ بێ فەرمانیت کردووە لە ئاستی دایک و باوکدا. ئەو منداڵەش بە هەمان شێوەیە. کاتێک کە تۆ دێی خراپەی منداڵەکەی خۆت باس ئەکەی لە لای مامەکانی، لە لای خاڵەکانی، لە لای پورەکانی، لە لای هەتا منداڵەکانی، خراپترین شت ئەوەیە کە تۆ باسی خراپی منداڵی خۆت بکەی لە لای منداڵێکی تر، کاتێک کە منداڵێکی تر دەبینی منداڵێکی دامەزراوە. بۆچی؟ لەبەر ئەوەی کاردانەوەی ئەو منداڵە هی خۆت کە سیفەتێکی خراپی هەیە، ئەم سیفەتەی تێدا خراپتر دەبێت، چونکە دایمە هەست بە زەم دەکا، هەست بە مەعسیەت دەکا کە وا ئەزانێ کارێکی خراپی ئەنجام داوە. بۆیە پێویست دەکا کە دایکان و باوکان هەتا بۆیان دەکرێ ناڵێم سیفەتەکانیان بۆ بشارنەوە، بەڵام سیفەتەکانیان پێ بڵێن، بڵێن ئەم سیفەتە خراپە بەو شێوەیە چاک دەبێ، ئەها ئەم مقارەنە بە هیچ شێوەیەک هەڵەیە، ئەمە ڕێسایەکی پەروەردەیە بە تەواوەتی ڕەفز کراوە. هەر پێویستە وەکو ئامۆژگارییەک بە نهێنی دوو بە دوو لە جەوێکی خۆشدا لە کاتی سەیرانێکدا پێی بگوترێ. ڕێگا زۆرە مامۆستا ڕیاز، تۆ دەتوانی هەفتەی جارێ لەسەر سفرە و خوانی خۆت دانیشی مەجال بدەی بۆ منداڵە قسەیە بکا، کۆبوونەوەی خێزانی بکەی. تۆ ئەمڕۆ دەچی بۆ پارکێک بۆ نمونە شتێکی خۆشت بردووە دەتوانی ئەم سەفرە و سیاحەتە بکەی بە سەفرە و سیاحەتێکی پەروەردەی دەکرێ مەسەلەن خێزان خێزانی خۆت قسەیە بکات دەتوانی ڕێکەوتنێکت هەبێ لەسەر لەگەڵ خێزانەکەتا کە ئێمە مەوزوعی ئەو ڕۆمان باسی ئەوە دەکەین دەکرێ منداڵەکە مەجالی پێ بدرێ بۆ ئەوەی خێزان هەموویان وەکو یەک بەشدار بن، هەست بە مەسئولیەت بکەن، ئەمانە هەموویان ئەندامی یەک خێزانن، هەموویان ڕۆڵیان هەیە، دەکرێ تۆش قسە بکەی، منیش قسە بکەم، خێزانیشم قسە بکا و منداڵە گەورەکە و بچووکەکەش قسە بکا، بەڵام هەر یەکەو بە ئەندازەی خۆی. مامۆستا ڕەسوڵ زۆر جار دایک و باوک لە گۆڕانکاری و چاکسازی ڕەفتاری منداڵەکەیاندا دەستەوەستانەوەستن. وەکو ئەڵێ سارد دەبنەوە وازی لێ ئێنن ئیتی پێیان وایە کە ئەم منداڵە بە هیچ جۆرێ مەجالی گۆڕانکاری و چاککردنی تێدا نییە. بۆ منە کوردیش ئەڵێ داری تەڕ بە ناسکی و بە تەڕی توانای چەمانەوە و دروستکردنی چەندان شێوازی هەیە بەڵام کە پیر بوو ئیدی ئەم توانێت بەڕاست منداڵ هێندە بەهێزە و دایک و باوک هێندە بێهێزن کە نەتوانن ئەم سیفەت و ئاکارە ناشرینە لە منداڵەکاندا بگۆڕن. پەروەردە سیستەمێکی بەردەوامە، پرۆسەیەکی بەردەوامە، بەردەوامی هەیە هەتاوەکو دەگاتە تەمەنی 18 ساڵی، هەتاوەکو دەگاتە تەمەنی تەواو کامڵ بوون. بۆیە دایکان و باوکان، من زۆر بەلامەوە سەیرە مەسەلەن کەسێک دەتوانێ بچێ بۆ ماوەی ساڵێک هەتا جاری وایە شەش مانگ، جاری وایە کەمتر لە چەند مانگێک دەچێ بەشداری خولێک دەکات بۆ ئەوەی پیشەیەک بزانێت و ئەو پیشەیە بکاتە سەرچاوەیەکی ئابووری، بەڵام نایە. بۆ نموونە خولێک ببینێ کە چۆن منداڵەکەی پەروەردە بکا. ئەمە یەکێکە لەو نەقسانەی کە لە خێزانی کوردەواریدا هەیە. بۆیە پرۆسەی پەروەردە پرۆسەیەکی بەردەوامە. نابێ دایکان و باوکان ماندوو بن لەسەر ئەوەی کە منداڵەکەیان ئیتر گەورە بووە و کۆتایی پێ هات. لە هەموو مەرحەلەیەکی تەمەنی منداڵیدا پێویستی بە جۆرە تەوسیەک هەیە، جۆرە پەروەردەیەک هەیە. بۆیە منداڵ ئەم مانگە پێویستی بەوە هەیە کە شتێک بزانێ، مانگی داهاتوو پێویستە، ئەمساڵ پێویستی بە شتێکی تر هەیە، ساڵی داهاتوو پێویستی بە بەرنامە و پرۆگرامێکی تر هەیە کە دایکان و باوکان پێویستە بۆیان دابڕێژن و بەردەوام ئاگایان لێ بێ. بۆیە ئێستا یەکێک لە نەقسەکانی خێزانی کوردەواری ئەوەیە کە، ئێمە وا دەزانین پرۆسەی زەواج هەر بریتییە لەوەی کە دوو گەنج بگەن بە یەک و ئیتر خێزان دروست کەن، بەڵام. مەهامی خێزانی یەکێک لە مەهامەکانی یەکێک لە پایەکانی خێزان بریتییە لە نانەوەی وەچە و یەکێکە لەوەی کە بتوانین ئێمە منداڵ بنینەوە و منداڵ پەروەردە بکەین و بیگەنینە شوێنی خۆی و بتوانین کەسێکی خاوەن کەسایەتیەکی توندوتۆڵ بێ و بتوانێت لە ئایندەدا هەم چەتر بۆ خۆی دروستکا و سێبەر بێ سایە و سێبەر بێ بۆ خۆی هەم بتوانێت کۆمەڵگەش لە ژێر سایەدا بحەسێتەوە چونکە زۆربەی زۆری ئەو کەسانەی کە بەس ئێستا سجن کراون لە بەندیخانەکاندا ڕاگیراون و یەکێک لە خەلەلەکانیان ئەوەیە کە لە خێزانەکانیاندا بە شێوازێکی ئەرێنی و ئیجابی پەروەردە نەکراون، ئاڕاستە نەکراون و لە وێستگە جۆر بە جیاوازەکانی تەمەنیدا وەکو پێویست دایک و باوک ئاڕاستەی نەکردون و ئەوەی کە پێی دەوترێ پەروەردە و پەروەردرشکار ئەوەیە کە دایک و باوک تێیدا غیاب بووە و بە شێوەیەکی ڕێک زۆر باش مامۆستا ڕەسوڵ کۆتا پرسیاری من لە ئێستایا منداڵ و فێرخوازان لە پشووی هاویندان چۆن پشووەکانی هاوین بکەینە سەرەتایەک بۆ ئەو گۆڕانکاریانەی لە ڕەفتاری منداڵدا ئێمە مەبەستمانە بۆ نمونە منداڵ بنێرینە کۆڵان بەڵام بە ڕەفتارێکی جوانەوە بە ڕەفتارێکی جوان بینێرین و بە ڕەفتارێکی جوان بگەڕێتەوە بینێرین بۆ خولەکان بۆ ئەوەی ئەو شەرم و دابڕان و گۆشەگیریی کە هەیەتی و پێی وایە کوڕی خەڵک کوڕە ئاغایە و خۆی کوڕە سەپانە و هیچ شەرمێک شەرمێکی زۆری هەیە لەوەی کە بچێتە نێو کۆمەڵێ خەڵک لە خولی کۆمپیوتەر و زمانە چۆن ئەم ڕەفتارانە ئەم هەموو ڕەفتاری کە ئێمە باسمان کرد لە پشوەکانی هاوینا ڕەنگ بدەنەوە و و وا بکەین سەرەتای گۆڕانکاریەکانمان لە پشووی هاویندا دەست پێ بکەن وەج وەکو جەنابت ئاماژت پێدا کاتێک کە دایک و باوک بەڵێنی پاداشتیان بە دەرچوونی مناڵەکانیان داوە ئێستا بۆ وەرزی هاوین یەکێکە لەو کاتانەی کە بۆ قوتابی نمرەی وەرگرتوتەوە کاتی ئەوەیە کە بەرهەمەکەشی بچنێتەوە چۆن پشووی هاوین بکەینە سەرەتایەک بۆ ئەو گۆڕانکاری کە ئێمە مەبەستمانە. لە خاڵێکی گرنگەوە دەست پێ دەکەم کاک ڕیاز ئەویش ئەوەیە کە منداڵ پێویستی بە ژینگەی خێزانە. پێویستی بە ژینگەی کۆڵانە، پێویستی بە ژینگەی مەسەلەن دەزگای پەروەردەیی هەیە، مزگەوتە بەڵێ. پێویستی بە مزگەوت هەیە، خولی پێویستی زمانە. بە پارک هەیە، پێویستی بە بازاڕ هەیە. ئەم منداڵە چۆن بزانێ بۆ نموونە بەیانی مامەڵە بکات لە کڕینی شتومەکێکە ئەگەر جارێک بازاڕی نەبینیبێت؟ منداڵ چۆن بتوانێ ڕەفیقێک پەیدا بکا ئەگەر جارێک نەچووبێ بۆ کۆڵان؟ منداڵ چۆن بتوانێ بۆ نموونە زانست کۆکاتەوە ئەگەر جارێک نەچووبێتە خولی کۆمپیوتەرێکە بۆ نمونە درومانیەکە هەتا جاری وایە با گەنجێکی مەسەلەن هەرزەکارێک کە تەمەنی دوانزە ساڵە 10 ساڵە ئەگەر خولی بۆ نمونە بەهرەیەکی درومانی هەیە با بچێ بەشداری بکە هەتا جاری وا هەیە با بچێ بەشداری بکە لە فێربوونی مەلە یعنی ئەم منداڵە دەکرێ بەڵام دەبێ خواست و حەزی ئەو منداڵە لە بەرچاو بگیرێ باوک ناتوانێت بۆ نمونە ئەگەر منداڵەکەی ئەمە بە تەواوەتی ڕەفزە لە مەجالی پەروەردەییدا بە تەواوەتی ڕەفزە ئەگەر منداڵ حەزی لەبەرچاو نەگیرێ. ناکرێ دایک و باوک بە زەخت منداڵ بنێنرێ بنێرێتە خولێکی فێربوونی کۆمپیوتەر لە کاتێکدا کە ئەو منداڵە حەزی لێی نییە. لەوانەیە حەزی لە مەلە بێ با بچێ حەز فێری مەلەکردن بێ. لەوانەیە حەزی لە یاری دوو گۆڵی بێ با بچێ فێری دوو گۆڵی بێ. لەوانەیە حەزی لە بۆ نمونە خەتاتی بێ با بچێ فێری خۆشنووسی بێ. جاری وا هەیە منداڵ بۆ نمونە خەتی ناخۆشە لە لە قۆناغی ئیبتیداییدا با ئەو دایک و باوکە بە شێوازێک لە شێوازەکان بینێرن لە شوێنێک فێری ئالەتێکی مۆسیقا بێ فێری ئالەتێکی مەسەلەن شێوازێکی خوێنە هەتا بۆ نمونە ئێمە شتێکمان هەیە پێی دەوترێ مەعریفە مەعریفە چۆن کۆ دەبێتەوە لە مەعلومات زۆر جیاوازە ئەم مەعلوماتە یەک یەک وەری دەگرین دوایی کۆمەڵێک شت دروست دەبێت کە پێی دەوترێ مەعریفە بۆیە دایمە منداڵ پێویستە ئەمساڵ فێری شتێک بێ پلانی بۆ دابنرێ بەڵام حەزی لە بەرچاو بگیرێت ئەمساڵ فێری خەت خۆشی بێ با ساڵێکی تر فێری ئالەتێکی مۆزیقی بێ جا با ساڵێکی تر بۆ نمونە هەر نەچێتە دەورە لەگەڵ دەر و دراوسێکانە لەگەڵ ئەو برادەرانە ئەو ڕەفیقانەی کە هەیەتی یەکتری ببینین و هەتا جاری وا هەیە قەیچێکا با دایکێک یان باوکێک سەرپەرشتی کۆمەڵێک ڕەفیقی منداڵەکەی بکات چونکە منداڵ ڕەفیقیش زۆر گرنگە جاری وا هەیە هەتا پێغەمبەر صلی الله علیه و سلم لە حەدیثێک لە حەدیثەکانە ئاماژە دەکات دەڵێ المرء على دین خلیلی یعنی چی؟ یعنی ئینسان دینی لە خەلیلی وەردەگرێت لە ڕەفیقەکەی وەردەگرێت سیفەتی ڕۆژانەی کە دووبارەی دەکاتەوە لە هاوڕێکانی وەردەگرێت. بۆیە دایک و باوک یەکێک لە مەهامەکانی کە لەسەر شانیانە بریتییە لەوەی کە منداڵەکەی لە مەکتەب، لە کۆڵان، لەو شوێنانەی کە دەچێت ڕەفیقی کێ ڕەفیقی کێ دەکا و هاوڕێی کێیە. زۆر سپاس بۆ مامۆستا ڕەسوڵ ئیبراهیم ماستەر لە دەروونناسی کە میوانی ئەمڕۆی بەرنامەی باس و خواس بووی. دەستی ئێوەش خۆش بێ زۆر سپاس بۆ بینەرانی بەڕێز و خۆشەویست زۆر سپاس بۆ ئێوەش کە تا ئەم ساتە میوانی بەرنامەی باس بینەری بەرنامەی باسوخواز بوون تا بە یەکگەیشتنەوەیەکی تر بە خوای گەورە و مێرەبانتان سپێرم خواتان لەگەڵ.